چۆنن؟ چۆنن؟ ببورن. چۆنن؟ ئاوڕیانە ساندە قسە و باسی گرنگ باسەکەین. قسە و باسی زۆر گرنگ لەسەر هەڵوێستی نێچیرڤان بارزانی و ئەو گەمەی ماڵی بارزانی دەیانەوێ بیکەن. ئەو گەمەی ماڵی بارزانی دەیانەوێ بیکەن دووبارە لەسەر ئەو کەیسەی. ئێستا بەسە تا قسەک خەڵک کۆ دەبتەوە ئەوڕێن ئەندە قسە و باس ئەوە دەکەین. ئەو کاتتان باش هاوڕێیان. دنیایەک ڕێز و خۆشەویستی. هەندێ نهێنی زۆر شاردراوەی نێچیر باس دەکەم هاوڕێیان. ئەوکات راپۆرتێکی یەکێتی ئەوروپاش باس دەکەم لەسەر ئەو هەڵوێستەی نێچیر مەسرور سەرۆکی دادگای تەمیز گەورە جەلاد و تاوانبار بەنگین قاسم. بەنگین قاسم هاوڕێن بەنگین قاسم بەس بە قسەکە تا هەندە هاوڕێ دێن بەشدار دەبن. نهێنی بڕوا بکە نهێنی ناو پاکەت ناو پاکەت نێچیرڤان بارزانی. نێچیرڤان بارزانی. هاوڕێیان یەک دەقیقە دەست پێ دەکەین هاوڕێیان. دنیایەک خۆشەویستی هاوڕێیان بۆ ئێوە، دنیایەک خۆشەویستی. هاوڕێیان هاوڕێیان ئێستا خەبەرەکەم خیندەوە گوایە نێچیرڤان بارزانی دەیەوێ لێبوردەیی بۆ ئەو پێنج زیندانە دەربکات. یعنی ئەمن هیوادارم هەموو قسانی من دەیکەم تەندروست نەبیت تەندروست نەبیت و قەزم لە تەندروست نەبی ئەنی نێچیر بتانی بڕیارەکە دەربکە. ئەرێ هاوڕێیان دەنگم چۆنە تخوا با تەمەشا بکەم بشبورن هاوڕێیان ئەمن کەم سەیری چات دەکەم ها ئیتر کەسێک پرسیاری کرد بڕوا بکەن ئەگە دوایە ئەگە زۆر زۆر نەبی نەبتە هەزار کۆمێنت شتیوالە ئەمن دەخینمەوە کە زۆر دەبی یعنی جاریوا دەبی یەک شەو ڕۆژە دیاری دابنیشی. هیوادارم ئەمن هەڵە بم نێچیر بتانی لێبوردەی تایبەت لە بەخاتری خێزانەکان ئەگەنە ئەوانە هیچ تاوانیان نەکردی لێبوردەی تایبەت لە بۆ مجریم دەردەکرێت کە جەریمەک بکە بەڵام ئەوانە هیچیان نەکردیە. ئێ زۆر باشە کاک حەمەجاف زۆر باشە دەست خۆش. هاوڕێیان نێچیر ئێستا دەیەوێت ماڵی بارزانی بەڕاستی لەو کەیسی پێنج زیندانیە گەمەیەکی گەمەیان کرد دیوەک خۆیان وا پیشان دەدەن کە ئەنەما ئەوان هەوڵی گۆڕینی دەدەن هەر لە بدایەتەوە ها بەڵام لە ناوەڕۆکدا ئەوانە نایکەن ئەوانە نایکەن تخوا قەوساوڕێنێکدا. زۆر ببورن هاوڕێیان ببورن هاوڕێیان شوێنەکەش ئەوانە نایکەن هاوڕێیان ڕاز ناکەن نێچیر ڕاز ناکە ئێستا پێتان دەڵم لە بە چ ڕاز ناکە حەز دەکا بەس ناوێری من هەندێک نمونەتان بۆ بڵێ ماوڕێیان کە بڕیاری دا ئەو زەختە گەورەیانە سەکرە دیارە هەتا ئێستاش پارێزەرەکانی نەیانتوانی بگەنە کنی ئەو ئابڕوچوونێکی زۆر گەورەی یەکێک لەو ئابڕوچوونانەی ئەو دادگایە دوو بدایەت مەسرور بارزانی هات گوتی ئەوانە مجریمن و هەوڵی تەقینەوەی سەفارەتیان دایە و هەموومان زانی ئاسایش و سیخوڕیان بە وڵات کردیە بەس وەرە مەسرور بارزانی بەمە بڵێ ئێستا سیخوڕیان لۆ کام وڵات کردیە پێشتر گوتت وەڵا لۆ ئەمریکا و ئەڵمانیا دوای ئەو جارێ ئەوانیشت لادا ئێستا بەتاڵە هاوڕێیان بۆ زانیاری تر یەکێک لە فەزاعەتە گەورەکانە یعنی ئێستا ئەوانە سیخوڕیان لۆ چ وڵات کردیە دیار نییە تەبعەن ناشوێرن بۆ زانیاریت برێن ئێران ئەوە ئەمن لە کەیسی نیاز عەزیز لەگەڵدا بووم هەموو ئەو ئاوڕیان لە کەیسی کارزان کەریم لەگەڵدا بووم سید ئەکرەم لەگەڵدا بووم هەموو ئەو کەیسانە لە 2011 ئەوە بوو یەکێک لەوانە ئەم دێتە بیرم کەیسی قەزم لە ترسنۆکیان دێ لە ئێران و تورکیا زیاتر لە ئەوروپا و ئەمریکا دەترسێن زیاتر لە ئەوروپا و ئەمریکا زن بڕوا بکەن لە کەیسی نیاز عەزیز ئەو جەعفەر ئیمیچیە وەکو گوتەبێژی گوتەبێژی حکو ئەوە پارتی هات گوتی نیاز عەزیز لەگەر ئەوەی تەنسیقی کردیە ئیتلاعاتی ئێران وەڵا خێزانەکەی ئەو دەمی لە خەت بووین لەگەڵی وتمان نامەیەک بدە هەموو یەکێتی هەموو سەفارەت و قونسڵیەکان وەڵا دایان پێی هاوڕێن تخوا بەس ئەوە شتێکی زەرورە نیو دەقە. بیان. هاوڕێیان زۆر داوای لێبوردن دەکەم مەکتەبی کچەکەم بوو کچەکەشم ئاوتیسمی هەیە ئیتر زەرورە بە دایکیم گوت بستە دوای داوای لێبوردن دەکەم بۆیە نەدەکرا ئیتر بێمە سەرەوەی یعنی گوتیان وەڵا نیاز عەزیز سەر بە ئیتلاعاتی ئێران وەڵا خێزانەکەشی بە مختصری نامەیەکی داس هەموو سەفارەت و قونسلیەکان یەک لەوانە قونسلیەی ئێران بڕوا بکەن قونسلیەی ئێران داوای لە حکوومەتی هەرێم کرد ڕوونکردنەوە بدە یەکسەر تۆمەتەکەیان لادا لایان دە نەوێران بڕۆنە سەکەی سەکەی ئەوانە زۆر ترسنۆکن لەوانە بۆیە بۆیە یعنی ئێستا تۆ ناوێرن بڵێن تۆمەتی ئێران تورکیاس ئەوە بکەن بە تایبەتی ئێران هەر ڕۆحی لێ چوو ئەوە نییە بە هەمومان ئەڵێت بەس ببتە کتاب ناوێرن ئەو شتانە بکەن بۆیە ئێستا هاوڕێیان ئێستا گە سیر بکەن تۆمەت نەما یانی ئێستا شێروان و گۆدار و ئەیاز و هەریوان و شڤان تۆمەتی چ جاسوسەکیان لە مل دەدایە هیچ هیچ دیار نییە هیچ وڵاتێک دیار نییە تەقینەوەی چیانیان کرد هیچ دیار نییە ئاسایش هەرێم چیان تێکدایە چیان لێ گیرایە تاپڕ تاپڕ هەموو هەوڵی تێکدانی ئاسایشی هەرێم بە تاپڕە چیە کورە وەڵای مەسرور بارزانی عەیا چوونە بە جدی مە عەیا چوونە بە تاپڕەک حکوومەتەکەت کابینەکەت هەر بۆشێتەوە ئاسایشی هەرێم بڕوا بکەن لە ناو دادگا لە ئەوەکەش نووسرا لە بڕیاری دادگای تەمیز ئەو چەکەی کە پێی گیرا ویستیان ئاسایشی هەرێم تێک بدەن چیە تاپڕە تاپڕ. ئیلاهی ئەوە چ ئەوەیەکە کورە هەمووی نوکتەیە وەڵی ئەو مەسرور بارزانی و ئەو دادگای پارتی هەمووی نوکتەیە لە ئەلفی لۆیە. هاوڕێیان بۆیە بۆیە ئێستا گەمەیەکیان لە دەستە ماڵی بارزانی. من هەست بەوە دەکەم هیواداریشم هەڵە بم، هیوادارم نێچیر بتوانێت لێبوردوویە تایبەت تایبەتەکە دەربکات کە ئەوانە مجریمیش نین تا شایستەی لێبوردن نین. کەسانی زۆر شۆڕشگێڕ و نیشتیمان پەروەرن، هەریەکەچیان ڕۆژێک لە ڕۆژانیان لە هەموو خانەوادەی بارزانی پاکترە. یەک ڕۆژیان بڕوا بکەن کە ئێستاکە بە سیخوڕ چ ئەوان چ ئێمە. من ئەو ڕۆژەش باسم کرد ئێستاش دووبارەی دەکەمەوە، ئەگەر مەسرور بارزانی سەرۆکی دادگا سەرۆکی ئاسایش جورئەتیان هەیە لە یەک شوێن بەڵگەیەک بدەنەما کە ئێمەش ناومان هەیە، ئەگەر ڕەش نەکرابتەوە نازانم عەبدەی شوباتیان ڕەش کردەوە، بەهەرحاڵ ئەمە ئامادەین لێرە شکایەت بکەین، کەسەکە بینینە ئێرە یا وەرن لێرە شکایەتمان لێ بکەن یان تێکستەک بنووسن با دادگای بەڵگەیەکمان لەدەست بی کە ئێمە تەخریباتمان کردیە بە بەڵگەی دادگا لێدوانێک بدەن بزانە کو لێرە لێرە ڕاتان دەکێشین بە ملیۆنەها دۆلار غرامەتان دەکەین و هەموو تاوانەکانیشتان دۆکۆمێنت دەکەین. بەڵام ناوێرن لەبەرەوەی دادگا نییە لە کوردستان. قەشمەری خانە کەیە کرایتەوە لە تاریخی کورد قەشمەری خانەی وانە بووە. هاوڕێیان لە 21 کە حکوومەتی عێراق دروست بووە تا ئێستا قەشمەری خانەترین دادگا ئەو دادگایی ئەو 30 ساڵە بووە. هاوڕێیان بێمە سەر ئەوەکە کە دادگا کە زەزەیەکی زۆر گەورە بوو لەسەر دادگاییەکە، ڕۆژی یەکەم ئەو حاکمە هەرچیەکە و مستە دووەکەیت کە زۆر بە هێمنی هێمنی بەئەوەتی بواریاندا ئەوە بوو لیژنەی پارێزەرەکان هاتن گوتیان وەڵا بە پۆزەتیڤ باسیان کرد بوار دراوە و وایە و یعنی جەوەکیان خوڵقان کە بە دەوی پارێزەرەکان مەدح و سەنای دادگایەکە بکرێ. بەڵام ڕۆژی دووەم گورزەکەیان وەشان. ڕۆژی دووەم گورزەکەی خۆیان وەشان. لێدوانی پارێزەر زۆر جدا لەگەڵ لێدوانی ڕۆژی دووەم ئاسایش هات بڕیارەکەیان دەرکرد قەشمەری خانەکە دەستی پێکرد بەڵام ڕۆژ یەکەم مەجالیاندا دوو هاوڕێیان کە دووبارە ئەو هەموو زەجە عالەمیە لەسەر ئەو کەیسە دروست بۆوە ئەو زەجە گەورەیە هەستا مەسرور لە ئیستقبالی ئەمریکیەکان وەعدی دابوو مەسرور بارزانی کە دەستکاری ئەو بڕیارە بکەیت بەرامبەر ئەمریکیەکان وەعدت دابوو کابراکی چی بابی متەزەبزبە دەوێت تورکوت بی ئەمریکیەکان وەکیل وەزیر خارجی ئەمریکی بۆ ئێستاش ئەمە نازانین ئەمریکی و ئەڵمانیەکان چیە کە لەمە ڕۆژانە کەمپین دەکەین داوای هەڵوێست لە ئەمریکا و ئەڵمانیا دەکەن لەو پێشترێ قسەتان دەکرد لۆ ئێستاکە بێدەنگن زۆر گرنگ ژاوریان بێنە پشت ئەو شتانە ئیدانەیان بکەن ئەگەر ئەنگۆ مافی مرۆڤ نابی بە ناو دەرهینان ئەوە بی کەیسەکە وەکو خۆیەتی و من ئێستاکە لۆ 74 پەرلەمان وەزارەی خارجی یەکێتی ئەوروپا کەسایەتەکان تا نوێنەری یەکێتی ئەوروپام نات بڕوا بکات ئەو دەمی جوابی داوە دوو تویتی نوێنەری یەکێتی ئەوروپای لە بۆ ناردمە وتی ئەو هەڵوێستی ئێمەیە بنێرن ئەو فشارە بنێرن ئەوان بۆ ئەو فشارە دی دووبارە هەر ئەو دەمیش کەم بکەنەوە عەدیان بە ئەمریکیەکان داوە بوو دیتان نێت مەسرور بارزانی بۆ یەکەم جار وشەی تاوانبارانی تاوانباران و تیرۆرستانی کردە جیراوانی بادینان و لیژنەی پارێزەرانی ئەوە پارێزەرانی داکۆکی لەو زیندانیانە چووبوون بە منیان گوت، گوتیان کورە قادر زۆر سەیر بوو، لە بەر دەرگای بەنگین قاسم سەرۆکی دادگای تەمیز استقبالی کردین هەتا سەرێ، قاوە و چوکلێت و ڕسم و کردیانە خەبەر و لە بەریان پاڕابوونەوە لۆ حکومەتی هەرێم ئەوەندە ڕسوا دەکەن و ئەو دادگایە ئی خۆتانە هەتا بەر دەرکەش بەجێیان هێشتبوو. و و و وەفدێکی ئەوروپیش دەچیت کە ئێستا من دێمە سەرێ لەویش سەرۆ بەنگین قاسمی جەلاد و تاوانبار کە مجریمە گەورەکەی ئەویش لە دوای مەسرور بارزانی ئەو ئەو تاوانەی کردیە بەنگین ئامێدی هەردووکیان وەعدیان دابوو کە دەستکاری ئەو کەیسە بکەن گۆڕانکاری بەسە بکەن بەڵام دوای دیتان بە هەموو خەڵکیان هەموو سار کردەوە بە مانگەک ئەخیری هەر بڕیارەکەشی دەرکرد ئێستا سەر لە نوێکە ئەو ناڕەزایەتی هەیە تووڕەیەکی گەورە هەیە کەمپینەکەیە دەیانەوێت خەڵک سارد بکەنەوە بڵێن نێچیر عەفو عام دەدا و پەلە مەکەن ئێدە بڕوا بکەن نێچیر ناوێری ئەو عەفو عامەی دەربکە و ناشکە بەڵام هیوادارم ئەمن هەڵە بم نێچیر هیوادارم جورئەتت هەبی غیرەتت هەبی چکە تو ئینسانێکی زۆر بێ غیرەتی لە بەرامبەر مەسروری ئامۆزات. نەک ئێستا لە کۆنگرەی 11 بیرتە گوت وەڵی بەس مایە بە چەقووی لێکتری بدەین لەسەر دەرکردنی سەرباز هەورامی و دکتۆر نوری کە مەسرور گوتی نابێ ئەوانە دەربچی ویستی خۆی دەرچوان ئەتو نەوێرە هیچ قسە بکەیت سەرباز هەورامی ئەوەی دەرکردوشی گوت وت بەس مایە بە چەقووی لەگە نێچیری وە شەڕ بێم لە مەسروری وە شەڕ بێم واز نانی دەبی ئەنگۆ دەرنەچن ئەو دەریشی نەچوان بە کەفی خۆی کرد. بۆیە نێچیرەوە نییە هاوڕێیان بۆیە ڕاز ناکە و هاوڕێیان بۆ یەک شتکەتان پێ بڵێم لە ڕۆژانشێک لە بنەماڵەی قوربانی ئەو زیندانیانە بە ئێمەی گوت وتی وەڵا بەرپرسێکی باڵای پاراستن بە منی گوتیە وەرە وەرە نامەیەکی پاکانە لە بۆ مەسعود بارزانی بنووسن هەمووتان لە بەری بپاڕێنەوە کە تو مەرجعی و کە تو وای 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 ئەمە بەریان دەدەین وەعد بیت بەر دەدرێت بەس یەک دنیا مەدعوسنە یعنی لێرە قانون هەمووی بەتاڵ دەبی هەمووی بەتاڵ دەبی وەرە بەس ئەو چکان حەزیان لێ ئێستاش بنەماڵەی قوربانیەکان بپاڕێنەوە لەبەر مەسرور بارزانی و ئەوانە بەریان دەدەن بڕوام پێ بکە بگریێن و بپاڕێنەوە و بە شان و باڵیان دادەوە ئەڵڵا و عەفەزەه اللە و سەدام هەبوو بەریان دەدەن. هاوڕێیان من دوو شت باس دەکەم یەک ئێستا یەک ئێستا راپۆرتێکی شتی ئەوروپایە دوو دیدارێکی هەفتی پێنجی ڕۆژنامەنووس سەرنووسەری NRT کۆن و ماڵپەڕ کەناڵی سبەی ئایندەی کوڕەکەی نەوشیروان مستەفا چییە؟ توانا عوسمانە کە لەگە نێچیری دانیشت لە سەری ڕەش هەردوو شتان لۆ باس دەکەم کە ڕێی چ بووە لەسەر ئەو کەیسە. هاوڕێیان ئەمە لە یەکی شەش راپۆرتێکی ئەوروپا لەبەر دەستمانە بڕوام پێ بکە کاک مەکی ئامێدی وەخت خۆی هەمووی باس کرد ئەمن من مەسەلەن کات نەبوو ئەو دەمی بکەمە سۆرانی ئەمیش قسە بکەم وتم کاک مەکی باسی کردیە پێویست ناکە بەڕاستی لەبەر دەستمانە و بەرپرسین ئەو خەتەریشە یەک جملەی غەڵەت بکەین بەڵام لەبەر دەستمانە نێچیر چی گوتیە؟ هاوڕێیان نێچیر لەگەر یەکێتی ئەوروپا نوێنەر یەکێتی ئەوروپا کە سەردانی کردیە لە مانگی پێنج کۆتایی مانگی پێنجە ئەڵێت ئەمنیش هاوڕام نوێنەرەکەی یەکێتی ئەوروپا لە راپۆرتەکەی وا دەڵێ دەڵێ نێچیر گوتی ئەمەش هاوڕاین کە ئەو کابینەیە پێشێلی مافی مرۆڤی زۆر کردیە ما و ناوبانگی هەرێمی خراپ کردیە. لەگەڵتانداین و پێویستی بە چاکردنەوەیە پێویستی بە چاکردنەوەیە و دەڵێ ئێوە ئەوەندە گرنگیشتان بە شێروان شێروانی دایە گەیانتانە ئاستی ماندێلا تا ئەنەوە لای توانا عوسمانی شەمان شتی گوتبوو وایە نەتوانا وەبینێ شێروان شێروانیتان کردیتە ماندێلا لە ئێمە ئەوەندەتان اهتمام پێدایە هاوڕێیان نێچیر گوتبووی ئەمن حەز دەکەم حەز دەکەم ئەو بڕیارەی دەربکەم لێبوردەی تایبەت دەربکەم و پێشم وایە ناهەقیەک هەیە لەسەر ئەوە ناهەقیەک هەیە ئا ببورن ئەگەدار ناهەقیەک هەیە لەسەر هەندێ بەڵام ئەگە ئەو بڕیارە دەرکەم ئەمن ئیستدام لەگەر مەسروری ئامۆزام و مەسعود دەکەم مامەم دەکەم دەرێ لەو زەمەنەی ناتوانم ئەو لێدوانە دەربکەم ئەو لێبوردەیە دەربکەم ئەوە قسەی نێچیرە ئی کۆتایی مانگی پێنج من هاوڕێیان چکو بەروار گرنگە گۆڕانکاری گرنگە و نێچیر لای ئەوروپی و ئەمریکیەکانیش پێشنیازەش کرد بەوەی دەرەوەی راپۆرتەکەی ها ئەوە معلوماتە چکو قسەی راپۆرت داوە و دوی بڕۆن داوا لە مامم بکەن مەسعود بارزانی کۆمبرێ کۆنگرەی کۆبوونەوەی هەموو حزبە کوردستانیەکان بکە ئەویش بەشدار بیت لەوێ حزبەکان داوا لە مامم بکەن مامیشم داوا لەم کە ئەمن ئامادەم ئەو دەمی دەتوانم ئەوە بکەم چکو ناتوانم دەرەقەتی مەسرور و مەسعودی نایەم لەو زەمەنەی لەو زەمەنەی وای نووسە لەو کاتەی ئەمن لێبوردەیی دەربکەم لێبوردن لە بۆ ئەو پێنج زیندانەی تایبەتەی دەربکەم ئەوە قسەی نێچیرەوە پێشی وایە ئەو کابینەیە زۆر خراپە لە ڕەوشی مافی مرۆڤ وەکو ئێمە دووبارەی دەکاتەوە کە وەزعەکە زۆر خراپە. هاوکات هاوڕێیان بەنگین قاسمیش کە سەرۆکی دادگایی ئەوەیە دەڵێت. بە هێمنی و داوایان لە لە یەکێتی ئەوروپا نوێنەرەکەی یەکێتی ئەوروپا تەبعەن هاوڕێیان زۆر گرنگ بوو، نوێنەری یەکێتی ئەوروپا، نوێنەری ئەمریکیەکان چون لەگەر سەرۆکی دادگای تەمیز دانیشتنیان کردێ لەگەر دادگاکانی کوردستان، بەس تێناگەن ئەو پارتی و مەسرور بارزانی کەس نازانی وەکو سەدام و مەسەلەی بازۆفت و وەکو مەسەلەی کشانەوەی کوێت و یان ئەوەتە وەکو ئەردۆغان ئاوا سوک و ڕسوا دەبێت، چکو دەهەندە زەخت دیکتاتۆرەکان هەمووان سەدام وابوو دار و بەر لەبەری پاڕاوە بازۆفت ئەعدام مەکە لە کوێت بکشێوە، دار و بەر دەڵێتە ئەردۆغانی بکشێوە، ئەسلاعەدین دیمیرتاش و هاوڕێکانی بەردە، کەچی ئەو هەر دەیەوێ بە زەوق خۆی بکا. دیکتاتۆرەکان یەک مەدرەسەن، ڕەنگ و ناویان جودایە. بۆیە بەنگین قاسم ڕای وایە کە گوایە داوای لە مەسرور بارزانی کردیە گۆڕانکاری لە مادەکە بکرێتن باشترە، وای گوتیە لای یەکێتی ئەوروپیەکان و داوای لە یەکێتی ئەوروپا کردیە کە سومعەی هەرێم گەلە خراپ بووە لە ڕووی مافی مرۆڤەوە، هیوادارین هەوڵ بدرێت چاک بکرێتەوە لەوە زیاتر خراپ نەکرێت. ئێ کاچ من جەنابت یەک لەوانەی هەڵسای هاوڕێزان چیان کردیە؟ تەعەن ئەو لیژنەیە کە ئەو بڕیاری تەمیزی دەرکرد هەستا ئەو بەنگینە ناموبارەکە، ئەو بەنگینە مجریمە، هەمان دۆسیەی ئەو پێنج زیندانەی تەسلیمی هەمان ئەو پێنج کەسە کردەوە کە بڕیارەکەی تەمیزیان تەسدیق کردبەوە. واتە وەکو ئەوەی مامۆستایەک تەسحیح قراری کتابەکی کردبی، تەسحیح قراری دەرەجەی ئیمتحانی دەفتەری یەکەکی کردبی، مدیرەکە برێ تەڵەبەکە اعتراض بکات، مدیرەکە برێ مامۆستا سەر لە نوێ تەمەشایەکی بکەوە. ئەی ئەوە دەی بچی بدە یەک کەشکا، کەچی هەستا دایەوە سەر هەمان لیژنە. ئەگە بیدابا لیژنە 11 کەسیەکە بوو بێگومان لەوێ گۆڕانکاری، بەس ئەو بەنگینەش بەشدارە لە ترسی مەسرورە. ئەوە نییە بەنگین ناوت ڕەش نەک لە ئامێدی، لە مێژووی قانون، لەو سوندە دەستوریەی لە بەرامبەر کورد و کوردستان و مجریمی وەکو دا، یعنی لە بەرامبەر ئەو پێنج خێزانە هەر ناڵە و ئاڵەیەک هەبێ لە دوای مەسرور بارزانی بەنگین ئامێدیەت و مجریمی. مجریمی دوێنێش مەکی ئامێدی دەنگی لۆ ناردی، ئەمن لۆم دەناردی بەس مەکی بە بادینی لۆی ناردی، پێی گوتی کە پەیکەری ناپاکی لۆ بۆ دروست دەکرێت لە ئامێدی. هاوڕێیان مەسرور بارزانی چی لەگە یەکێتی ئەوروپا گوتیە؟ تەبعەن یەکێتی ئەوروپا داوای دیداریان کردیە، ڕەتی کردەوە. ڕەتی کچی کردەوە لە شەرمان، لە گەرمەی. تەبعەن ئەوە وەختی ڕووداوەکە کە زەجەکە ببوو خۆی دزی بۆ کە گوایە وەختی نییە. دوای ئەوە ئەو داوای لە یەکێتی ئەوروپا کردبوو کە بیبینن، بەڵام ئەوان نەیان دیتبوو. ئەوانیش خۆیان وتبیان مەشغوڵین. بدایەت متەڕەدد بووە، شەرمی کردیە، لەبەر هەرچی چوە سەرکۆنەی کردیە بە ئەمریکی، بە وەفدە بیانیەکان، بە ڕێکخراوەکان، زەجەیەکی زۆر گەورەی لەسەر بوو، بۆیە پێی شەرم بوو. بەس دوای ئەوە بەخۆی منەتی مەسرور داوای کردیە بیبیننەوە، نەیتوانیە. هاوڕێ من ئەو قسانە دەکەم بەرپرسم لێ، ها فشەش ناکەین، بەرپرسینەوەی هاولادی ئەوروپین، راپۆرت یەکێتی ئەوروپامان لە دەست نەبی شکایەتمان لێ بکرێت دەدرێینە دادگا، بەس لەبەر دەستمانە و ئێمە دەستمان زۆر دەڕوا و خەڵکی جوان لە هەموو شوێنێک، لە پاراستن، لە زانیاری، لە ئەنجومەنی وەزیران، لە ناو کادیر، لە سوپا، بڕوا بکەن لە هەموو شوێنێک معلومات دەدا کاکە، معلومات دەداتەوە دەنگە ڕەخنەگرانە. یعنی تەسەور کە مەکی ئامێدی وێنەی خێزانی بنەماڵەی بارزانی دەرهینا، بڵاویشی کردەوە. ئێوە بە چێ دەکرێ؟ بە جدیمە چێ دەگاتە ئەو قوڵایی ئەو وێنانەی خادمەوەکانیش نییە، ها خادمێک، پۆلیسێک، سایەقێک نییە، ناتوان ڕسمیان بگرن. ئەوە لە قوڵایی ئافرەتەکانی خۆیان بەدەستیان گەیشتیە. یعنی ئێستا بۆیە یعنی داڕزانی ئەو دوو حزبە گەیشتە ناو خێزانەکانیان، ناو هەموو شوێنەکانیان. بێزارن لێیان، گچکە و گەورە لێیان بێزارن. هاوڕێیان لێ گەڕێن ئەوانەی کە دەڕشێنەوە ئەولادی مەلهە و گوندی لوبنانی کە دەستکەوتی کابینەی مەسرور و نێچیریە. گوندێکی لوبنانی هەیە، خەڵک کۆن لە بەعاج لە کوردستان دەچۆ بەغدا و بەعاجی مووسڵ و ئەوانە لۆ تێربوونی سکس و ئافرەت کڕین. ئێستا خەڵک بڕوا بکەن لە خەلیج، بڕوام پێ بکەن لە خەلیج، لە عێراق، لە ئێران، لە ئێران نا، لە وڵاتە عەرەبیەکان دێت لە کوردستان لە بۆ سکس. کوردستانی وا کردە قەحپەخانێکی گەورە. یەک لەوانە گوندی لوبنانیە. ئەوانە جوون دەدەن لێرە ئەولادی گوندی لوبنانین بە ئێمە. ئەولادی گوندی لوبنانین و باب و داکتان زۆڵمە بی منداڵی وا بێ ئەخلاق پەروەردە ناکات. کاچی من وەرە قسە بکە، وەرە گفتوگۆ بکە، واز لەو ڕشانەوە سیاسیانە بێنن کە قسە بە ئێمە دەڵێن. یعنی چییە دەی جوون بە من دەدەی ئەم چ دەکەوم؟ چییە یعنی چی هەزار جوون بدە. بەس بەس ئەگەر باب و داکتان زۆڵ نەبی و پەروەردەی کردبن نایەن جوێنی بازاڕی بە ئێمە بدەن و حزبەکەتان و قوتابخانەی بارزانی ئەگەر ساقیت نەبی نەوەی وا پەروەردە ناکاتن کە هەموو لایڤەک دێن نییە جوێن بە دایک و خوشکمان دەدەن. بەڵام ئێمە مانان چۆن دەکەین؟ یعنی من ناتوانم ئێستاکە قسە هەموو شتێک بکەم، ناتوانم جوێنەکەش بدەم، بەس کاکی من ئەخلاقیان من ڕێم نادەن، نە دایک و باوکم، نە ئەو پەروەردە سیاسیە، نەدەمەوێت کۆمەڵگای کوردی کۆمەڵگایەکی وا نەوەی ئەو جیلە بێ ئەخلاقە پەروەردە بکەم کە فێربی جوێن بدە، فێرە دیالۆگ دەبین، وەرە گفتوگۆ دەکەین. هاوڕێیان مەسرور بارزانی، بێمەوە سەر خاڵەکە، ببورن کە پەرتمان دەکەن. مەسرور بارزانی لای قوباد تاڵەبانی گوت زۆر پەشیمانم لەوەی کە ئەو لێدوانەم دایە کە ئەوانە جاسوسن، هیچ بەڵگەی نییە. هەوڵی تەقینەوە و شتیان دایە، هیچ بەڵگەی نییە. وتی نەدەبوایەوە بڵێم سومعەی خۆم و حکوومەتی هەرێمم لەکەداریان خراپ کردیە، با وا بڵێن وا نووسرایە لە راپۆرتەکەی یەکێتی ئەوروپا. پەشیمانە مەسرور بارزانی واشت گوتیان نا، لەکن قوبادی کۆیلەت، قوبادی کۆیلەت کە گوت بودە من ئەوانە بەردە ئەوە بڕیار دەدەمەوە یەکێتی و لاهوریش چ دەکە با بکە. ئاوڕیان بڕوا بکە مەسرور گوتی ئەوە من دەیانگرمەوە، نەمنەتی ئەمریکا و ئەوە دەزانم، نەمنەتی لاهوریش دەزانم. بە هەر لە خۆی بەیاننامە دەربکە. بۆیە مەسرور بارزانی لەسەر ئەو لێدوانەی زۆر پەشیمان بووە کە لە میدیاکان لە بەرامبەر ڕۆژنامەنووسان گوتبووی کە ئەوانە جاسوسن، چونکە هیچ شوێ نییە لەبەر لە دادگا دەربکەوێ و نیشانی دا. ئەخویریش قسەکەی خۆی هەموو جێبەجێ کرد. چونکە مەسرور لای یەک شتە ئاوتیسم هاوڕێیان نەگۆ لێی نازانم من منداڵێکم ئەوەندە دەبینی ئەو لا نابینی. مەسرور لەو سنفەیە ئاوتیسمە دەرێ نابی قسەی من بش، ئیتر تەواو کێشەی کورد دەڕوا، سمعی هەرێم ئەوە دەبی، هەموو دنیای دانەی دەکە، گرنگ نابی ئەو قسە چی کرد. تۆ ئەوەی بەم سارعی تێدەگە بڕوا بکە بابە حکوومەتداری دەوڵەتداری کۆمەڵێک پرەنسیب و قوانینە، نەوەک ئینتقام، نەوەک تۆڵە، نەوەک دڕڕەشی. بەڵام مەسرور بەوەی تێدەگە. بێمە سەر هاوڕێیان لە 7/3 ببورن 7/5 توانا عوسمان کەسێکی زۆر ساقیتە هاوڕێیان، کەسێکی زۆر دووڕوو تا بڕوام پێ بکەن ئەو ڕۆژنامە بەشەک لەو ڕۆژنامە نووس و ئەوانە هیچیان کەمتر نییە لەو سیاسیانە لە فەسادکردن، لە درۆکردن، لە فێڵکردن، لە بازرگانیکردن. ئەو توانا عوسمانە بای 2 ملیۆن دۆلار بەس شوقەی لە ناو ئەوەی لەکنە من هەیە، 2 ملیۆن دۆلار 8-9 شوقەی هەیە، شوقەی بێڕەوشتی هەیە کە هەموو کەرەسەی جنسی تێدا هەیە. توانا عوسمانە تو بەس بە معاشت مانجە 20,000 دۆلار 200 ملیۆن دۆلار لە چێ خر کردەوە؟ ئیتکەش هاوڕێیان، هاوڕێیان ئەو توانا عوسمانە سەر ڕاوێژکاری نێچیریە، تو هەوڵ دەدا بتە ئیش دەکا بەڵام لێ تێک دەدرێ. دەتوانە بتە ئەوەی لە شوێنی ئاکۆ محەممەد دابندرێ، بۆ زانیاریتان لە شوێنی ئاکۆ محەممەد دابندرێ. لەو لاش لەگە چیای کوڕینە شیروان مستەفا کەناڵی سبەی دروست دەکە، سبەی لە مانگی 12 گوایە بکاتەوە، مانگانە 7115 ئەوە سەتا پازدەش لە داهاتەکەی ئەو بی. لە 7/5 ئاوڕێیان دانیشتەکی لە سەری ڕەش لەگەڵ نێچیرڤان کردیە لە بارەگا هەرە تایبەتیەکەی لە 7/5 لەسەر زیندانیانی بادینان ئێستا بەس قسە دەکەم کە نێچیر چی لە کنەوی گوتیە. بۆیە دەرم نێچیر درۆزنە و ڕاست ناکە. هەندە فشەی کردبوو ئەم دوای دێمە سەرێ نێچیر، دوای دێمە سەر فشەکانت لە کن ئەو خەڵکانە لە مام من ناترسێم و مەسرۆری ناترسێم و وخوا فشەکەری نێچیر. ها یەکێک لەو شتانەی کە باسی کرد وتی ئەم پێم وایە ئەو 5 ڕۆژنامە نووسە جاسوسن، یارمەت پەکەکە دەعمی پەکەی کراینە و مجریمیش مجریم جاسوس و دەعم لەگە پەکەکەیان هەیە. بڕوام پێ بکە. بەڵام لەبەر خاتری سومعەی ماموان مام و چاکردنەوەی وەزعەکە و ڕکلامەک لۆ خۆم ئەمن هەوڵ دەدەم لێبوردەی تایبەتیان نۆ دەربکەم. وای قسە کرد و حوتی پێنج من ئاوڕیان چکو بە دەقەیە ڕاپۆ مازانن ئەمریکا زەختەکی لە مەسروریش بکە ڕەنگی تەساهول بکە بڵێ نێچیر بڕۆ عەفوەکەی دەربکە بە نمونە. بەڵام نێچیر وای گوتبوو ڕای زۆر خراپە لەسەر ڕۆژنامە نووسانە و ئەوەی دەیکا گوتوی بەس بکەم لەبەر ڕکلام لۆ خۆم و گەڕانەوەی سمعەتی ماممە خەزوری خەزوری هەرچەندە لاندە شوێن فشەی کردبوو کە تەمەنای لە ناوبردنی بکە. دێنە سەر زۆر شتت نێچیر زۆر شتت لەوێ وای گوتبوو. ئیتر ئەو توانا عوسمانە پێشنیازی کردبوو کە عەفو عامەکەی لۆ دەربکا و بەخۆش شتەکی لە بۆ بنووسی لێبوردەیی دەربکا. بەس نێچیر ناوێری، هیواداریشم بوێری نێچیر. هەر لەبەر خاتری ئەو پێنج خێزانە. هەر لەو سومعەی خۆت کورە بابە یەک جار غیرەتت هەبی، یەک جار. وەکی فواد مەعسومی بێ کەرامەت مەبە. وەکی ئەو هەموو حزبەی، وەکی گۆڕان، وەکو تیمی حکومەتی قوباد. بێ غیرەت مەبە ما یەک جار غیرەتت هەبی. تەحەدا بکەن، ژیان بە تەحەداوە خۆشە هاوڕێیان، بە ئیرادە و بە کەرامەت و بە ئەوە خۆشە نێچیر. جارەک تامی جورئەت بکە. هاوڕێیان نەکەر ئەو کە دیتتان فواد مەعسوم ئەو کەللە سەرە تو ویژدانتان ئەوە ژیانە ئینسان تێیدا بژی نەوێری دامەزرێنەری هێزێکی شاخ و سۆسیال دیمو نەوێری لێدوان لەسەر ئەو کەیسە بدات چ سندان لە پارە لە مەنسەب یعنی سبەی دەمریتن کورە بدە تۆپی یعنی بەڕاستی کاک کەمالی کوردستان قسەشی جوانی هەم دەگو وەڵای گوناحە بە سەگ بگۆترێ تۆپی بۆوانەش بگۆترێ مردی بە جدیمە پێویستە ئاڵوگۆڕ بکڕێ لە وشانە سەکەر بوونەوەری زۆر عەزیمن واللە گوناحە تا مقارنە بەوانە بکرێتن کاکە ئەوە سبەی دەتۆپی کەمە فواد مەعسوم دەتۆپی دەتۆپی یعنی چ بەروبوومت هەبووە لە زەرەر زیاتر بە خۆت و ئەولادەکانت و ئەوە باشە کێ دوو قسەی خێرت لۆ دەکاتن چ لاپەڕەکت لە مێژووی تۆمار کرد فواد مەعسوم هەمووتان نازانم ئەو سکرابانەی یەکێتی بەر لەوەی بمرن ئەو هەموو سا هەموو قیادە و مەکتەب سیاسی یەکێتی واللە بۆن ئاو دەستیان لێ دێ زۆربەی قەدیمەکانیان زەلیل بەجد بێکەرامەت بڕۆ هەمویان سەیر بکە یان تەسلیمی پەق بووینە پارتیان مانە ئاخر نمونەیان ئەو فوعادە ئەمن علاقەم نییە ئەمن علاقەم نییە داوە شەی سەرزل هاوران لای توانای ئەوەی باس کردبوو کە ئەو هەوڵ دەدا بەڵام لای یەکێتی ئەوروپا نێچیر گوتبی لەو زەمەنەی لەو زەمەنەی ئەمن ناتوانم ئەو بڕیارە دەرکەم سدام لەگە مامم دەکەم تاوان هاوڕێیان ئەو ڕاوێژکارە نوێیەی نێچیرڤان بارزانی توانا عوسمان ئای چۆن ئێوەش بەشەکن لە فەسادی کۆمەڵگا چۆن بوونە بەشەک تاجر لەولا دەخۆن لەولا دەخۆن لەولاش دێن ئەوە ئەوە دەکەن. ماوەیەک ئەو توانایە هەموو زانیاریەکانی دەڤەری سلێمانی مکەسەراتی مەسعود و مەسروری دەدا میدیای سلێمانی ئێستا شتی کەش دەکات بوویتە ڕاوێژکاری نێچیری لەو لاژەکە گۆڕان مدیری تەلەڤزیۆنی دەبتە چیای نێشیروان مستەفا بەس پێم برێ چیا فەندی 100 میلیۆن دلار لە چێ پەیدا کردێ لەو تەلەڤزیۆنەی بەس بەم برێ 100 میلیۆن دلار کوڕی نەوشیروان بەس لە تەلەڤزیۆنی داینایە لای توانا عوسمان گوتی چی 100 میلیۆن دلار کوڕی باوکی هەژاران. هاوڕێیان نێچیرڤان لەوێندەر لە بۆلیڤارد لەناو جەرگەی هەولێر شوقەیەکی شوقەیەکی دایتە ئەو توانە عوسمانە قەڵەم ویژدان فرۆشەی کار ڕۆژێ لەگەڵ مەسئولەکە لەگەڵ دەیان شوێن دەکا بە 42 دەفتەرە هەندێک دەرێن 50 و 55 دەکا 363 مەتر چارگۆشەیە لە ناو جەرگەی هەولێر هەموو ئەوانەی هەولێرن دەزانن بۆلیڤارد چش ئەوەشی ڕاقیە یعنی خەڵکی کوردستان خەلیج کە دەستنا کوردستان دەستنا شۆخەکان لەوێ دایتە توانا عوسمانی بە هیوادارم لێی وەربگریەوە نێچیر چکم مستاهیلە کورە لە 20 شوێن ڕاوێژکارە ئەو قوڕم ساغا لە 20 شوێن بڕوا بکە هاوڕێیان بە هەر حاڵ ئەوە بوو من پێم وایە ماڵی بارزانی دانوێ هەموومان سارد کەنەوە برێن عەفو عام دەرەکرێ وەکو مانکەی کە یەک مانگی ڕەبع هەموو سیگناڵەکان هەموو عەرەکاتیان لە دادگا لە مەسرور بارزانی لە میدیای پارتی بەو تجا هەبوو ئەوانە عەفو عام دەکەن یعنی برێم ئەوە مادەی دەکەنە مادەی خراپ بەکارهێنانی مۆبایل و لەوێ بەریان دەدەن. لەبەر ئەوی شەش مانگ لۆ ساڵەکە ئەو پەڕی و ئەوانە تقریبن نۆ مانگە گیراینە وتمان بەریان دەدەن. هەمومان هێدی بووینەوە، سارد بووینەوە. خوا دوای هەفتەی ئەخیری بە مەیان گوت، مەسرور وای گوت، گوتی کورسیم لەسەدانێم بەریان نادەم و بڕیارەکەی دەرکرد. و هەر سێ دادوەرە عەبدوڵڵا شەڕڤانی، محەممەد و موسڵح گەیلانی هورمزیاری مجرم، هەر سێکیان ناویان چۆ ناو سوێندە دەستوریە درۆیان خوارد. هەر سێکیان بەشدارن لەو جەریمەیە کە لەسەر قەڵای هەولێرێ موسڵح عەبدوڵڵا شەرڤانی محەممەد کەرکوچی ئەتوو. بەس ئەو دوێی کە ئەمە لەسەر قەڵاتێ وعد بی ئەو مجریمانە، بارزان قەسابەکان، هێرشە ڕەشەکان، هەموو ئەو هەولێریانەی کە تاوان بەرامبەر خەڵکی هەولێری و ئەو کوڕ و ئەوانە بکەن، پەیکەرتان لۆ بکەین زوو یا درەنگ. دڵنیا بن، دڵنیا ئایندەتان زۆر نمایە، ئایندە بۆ ئێمەیە، سەرکەوتن بۆ ئێمەیە، ئەو شتەش کاتیە. هاوڕێیان من هەر ئەوەندە بوو دەمەوێ بڵێم ئەو گەمەیەشکەی سیاسیە، من بە هیوام هەڵە بم، نێچیر جورئەت بکە ئەو لێبوردەیە تایبەتە دەربکات، بەڵام ناوێری ئەللاگە مامی یا مەسرور ئۆکەی لۆ بکە. سەرۆکی هەرێمە بڕوا بکەن مەسئولی هێزی چەکدارەکانە، عوزێریەکەیە، عوزێریەکەیە، ئامۆزای نەزەت حالیە، ڕاوێژکاری بارەگای بارزانیە، شتە عەسکەریەکانی لۆ دەنێری نێچیر دەبی ئیمزا بکە. هیچ بەدەست نییە کورە والله نێچیر 100 جار پێ دەرم داوەتت دەکەم کاکە وەرە بە ئۆپۆزیسیۆن وەکوما هەر قسە کەرامەتی خۆت دەکرێەوە کورە ئەو وەزعات بە شەرەفم هیچ لەدەست نییە تا ئامەیەدین معروفە چی لۆ هاندانیشم نییە، لۆ هاندانیشم نییە، بەڵام ئەوە واقع. ئەتوو ئەتوو باش دەزانی پڕ بەدڵ لە چەند شوێن گوتیتت حەز دەکەم لێبوردنی تایبەتیانە دەرکەم لەبەر هەر شتێک بی، هەر لە بۆ سمعی خۆت، بەڵام ناوێری، ناوێری، ناترسنۆچ. فەرموو ئەوە مەیدان ئەوروپی و ئەمریکیەکانیش پشتگیری دەکەن، بەس والله ڕۆحت چووە لە مەسروری ئامۆزات. ئاوریان هەر ئەوە بوو لە لای یەکێتی ئەوروپا گوتیتی ئەمن ناوێرم لەو سەردەمەی ئەو لە کۆتایی مانگی پێنج، وەلای توانا عوسمانی ویژدان فرۆش گوتیتی ئەمن لێبوردیان لەوە دەرەکەم، ئیتر نازانێت لە ڕۆژانی داهاتووە دەبین. هاوڕێیان من هەر ویستم ئەم دۆ قسە و باسە بکەم، ببورن من کاتەکانم ئەو کاتە لە بارەگە نازانم شەو باشە، بەس ئێستا ویستم ئەو سەرنجە. ئێمە بەردەوام دەبین، بڕوا بکەن ئەوەی پێمان بکرێ، ئەوانە تازە سیمبولن وەک سەردەشت و سۆران، تا هەر 6 ساڵیش تەواو بکەن ئەو کەیسە لە باوەش دەگرین، بەرز ڕادەگرین، درێژەی پێدەدەین و دەسەڵاتەی پێ سوک و ڕسوامان کردیە و ماهیەتی هاوڕێیان چالاکی پێشمەرگە چالاکی دەکە خۆ بێ دوو چالاکی سێ چالاکی و بەگرتنی شارەک و گەڕەکەک و یەکێتی سەری ڕەشی گرت وەختی خۆی، یەکێتی تەق تەق و چەندین شوێنی دەگرت، شوعی دەیکرد، پارتی شکانی ماسی و ئەو لای گرت وازام لە هەشتاکان، بەڵام خۆ بەعس نەڕوخا، بەس بەعسیان ماندی کرد، خەڵکیان وشیار کردەوە. ئەوە شوایە هاوڕێیان، ئەوە شوایە، کۆتایی گەمەکە نییە ها، کۆتایی کەسیش نازانی کاردانەوەکان چ دەبی، بەس ئێمە لەوە دڵنیاین یەکێتی ئەوروپا، ئەمریکا هەموو لە مەسرور بێزارن، هەموو سەفارەت و قونسڵخانەکان ئەگەر لە کوردستانیش کڕیبی، بەڵام لە ئەوروپا لە سەنتەر وێنەیەکی زۆر قێزەوە نییە. هاوڕێ مامەڵە لەگە ئەردۆغانیش دەکرا، مامەڵە لەگە سەدامیش کرا، مامەڵە لەگەر بەشار ئەسەدیش دەکرێ، بەڵام قێزەوەنن لە دنیا، قێزەوەنن لە دنیا. کاتە چ خۆش.